ناوی خوای بەخشندە و میهرەبان سڵاو قوتابیانی خۆشەویست لە دەرسەکانی پێشتر هاوەڵترش هاوەڵتفتمان وەرگرت ئێستا دەچینە سەر هێزی هاوەڵترش هەروا هێزی هاوەڵتفتەکان دەمانگۆ هاوەڵترش واتە تفت پاش وەرگرتنی پڕۆتۆنەک یانی هەر تفتەکت هەبوو پڕۆتۆنەکت لۆ زیاد کرد دەبیتە هاوەڵترش مەبەستمان لێرە تفتە لاوازەکانە بۆ نمونە ئەمۆنیا بۆ نمونە ئەنیلین بۆ نمونە مەثیل ئەمین ئەمۆنیامان هەیە NH3 کە H ەکی لۆ زیاد دەکەی دەبیتە NH4 موجەب، دایمەن کە H وەردەگری بارگەی موجەب زیاد دەکات دەبیتە هاوەڵترش، کەواتە هاوەڵترش بە کورتی واتە تفت پاش وەرگرتنی پڕۆتۆنێک. هاوەڵترش یەعنی چ؟ هاوەڵترش واتە تفت. هاوەڵتفت واتە ترش پاش بەخشینی پڕۆتۆنێک. کەواتە مامۆستا هاوەڵترش دەرێین بریتیە لە چ؟ لە تفتی بڕۆنشتلۆری پاش بەخشینی پڕۆتۆنێک. ئێستا دەچینە سەر هێزەکان، هێزی هاوەڵترش. لەگەر هاوەڵتفت پرسیارەکمان نووسیە پرسیاری کتابتە ئی پێداچونەوەی بەندەکەیە دەرێین پەیوەندی چیە لە نێوان هێزی ترش و هێزی هاوەڵتفتەکەی یان پەیوەندی چیە لە نێوان هێزی تفت لەگەر هێزی هاوەڵترشەکەی وەکو باسمان کرد گۆتمان کە دەرێین کە دەرێین ترش واتە دەبیتە چ دەبیتە هاوەڵتفت ها پەیوەندی چیە لە نێوان ترش لەگەر چ هاوەڵتفتەکەی؟ هەروەها پەیوەندی چیە لە نێوان هێزی تفت لەگەر هێزی هاوەڵترشەکەی؟ تەبعەن کە ترشەکەی عەکس دەکەیەوە دەیکەیە هاوەڵتفت کەواتە هێزەکەش عەکس دەکەیەوە. مامۆستا هەرچەندە ترشەکە بەهێزتر بیت کەواتە هاوەڵتفتەکەی چی لێ دێت لاواز دەبیت. هەرچەندە ترشەکە بەهێزتر بیتن کەواتە ئاوەڵتفتەکەی چی لێ دێ لاواز دەبیتن. تەبعەن پێچەوانەکەشی ڕاستە دەرێین ئەگەر ترشەکەش ترشەکی بێهێز بیتن، لاواز بیتن، کەواتە هاوەڵتفتەکەی چی لێ دێتن؟ ماموستا هاوەڵتفتەکەی ئەوجارە چی لێ دێتن؟ بەهێز دەبیتن. کەواتە ترشی بەهێز هاوەڵتفتی لاوازە. ترشی بێهێز یان ترشی لاواز هاوەڵتفتەکەی دەبیتە چ؟ دەبیتە بەهێز. دووبارە پرسیارمان نووسیە دەرێین پەیوەندی چیە لە نێوان هێزی تفت هەروەها هێزی هاوەڵ ترشەکەی ئەوجارە تفتەکەی وەرگرتیە دەرێین هەرچەندە تفتەکە بەهێزتر بیتن کەواتە هاوەڵ ترشەکەی چی لێ دێت لاواز دەبیت بزانە تفتت هەبوو ئەلێرە کرتە چ ترش بەهێزت هەبوو کرتە چ کرتە لاواز کەواتە دائیمەن مامۆستا ئەگە تفتەکە بەهێز بوو دەبیتە هاوەڵ ترشی چ هاوەڵ ترشی لاواز یان بۆ نمونە ئەگە تفتەکی لاوازمان هەبیتن تفتی لاواز بێهێز، دووبارە هەر هاوەڵترشە، بەڵام هاوەڵترشی چ ئەوجارە دەبیتە هاوەڵترشی بەهێز، هاوەڵترشی بەهێز. ئەو پرسیارەش هەر ئی کتابتە، ئی پێداچنەوەی بەندەکە، دەرێ هاوەڵتفتی ترشی بەهێز، ترشی بەهێز، هاوەڵتفتەکەی چییە؟ تفتێکی بێهێزە. هەروەها تفتی بەهێز، هاوەڵترشەکەی چییە؟ ترشێکی بێهێزە، ترشێکی لاوازە. ئەمە لێکبدەرەوە، ئەمە ڕوون بکەرەوە. لەبەر چ ترشی بەهێز هاوەڵتفتەکەی لاوازە؟ لەبەر چ تفتی بەهێز هاوەڵترشەکەی لاوازە؟ دەرێین دائیمەن کارلێکەکان ئارەزوو دەکەن ترش و تفتەکە بەهێز بیتن لۆی بە تەواوی بئایۆنرێن یان بە تەواوی لێک هەڵوەشێن هاوەڵەکانیان چی لێ دێ هاوەڵەکانیان لاواز دەبی ئەو کاتی نەتوانن بێن پێشبڕکێ بکەن لەگە چ لەگە ترش و تفتە بنچینەیەکە کەواتە دائیمەن کارلێکەکان کە ڕوو دەدەن ئارەزوو دەکەن بە چ شێوەن بەو شێوەی بن ئەها بۆ نمونە بۆ نمونە ئەگە هەم بیبرێم چ HClO4 بۆ نمونە ترشی پێرکلۆریک ترشەکی بەهێزە زائیدەن H2O کردمە ناو ئاو بە یەک تیرە دەینوسین دەبیتە H3O موجەب H3O موجەب زائیدەن چ ClO4 سالب یەک زائیدەن ClO4 سالب یەک بزانە ترشەکە لێرە چییە مامۆستا ترشی بەهێز ترشی بەهێز کەواتە هاوەڵەکەی دەبیتە چ مامۆستا تفتی بێهێز تفتی بێهێز یان هاوەڵ تفتی بێهێز ئەلێرە ئاو لەبەرەوەی لەگەر بەهێزە کەواتە ئاوەکە دەبیتە چ مامۆستا تفتی بەهێز تفتی بەهێز هاوەڵەکەی واتە H2O موجەب دەبیتە چ ترشی ترشی بێهێز یعنی ئەو پرسیارە مەبەستی ئەوەیە دائیمەن کارلێکەکان ئارەزوو دەکەن ترش و تفتەکە بەهێز بیتن لەوەی هاوەڵەکانیان چی لێ بێت لاواز بیتن کەواتە ئێستا من ئەو ترشەی وەربگرم لەگەر ئەو ترشە هەردووکی پرۆتۆن دەبەخشن بەس لەبەر ئەوەی ئەوە بەهێزترە ئەوە پرۆتۆن زیاتر دەبەخشی یعنی ئەو ترشە نەتوانی بێ پێشبڕکێ بکات لەگە ئەو ترشە لە بەخشینی پرۆتۆن لۆی بە تەواوی بئایۆنێت بە یەک ئاراستە بە شێوەی ڕاستەوانە بڕواتن ئێستا ئەوە تفتە ئەوەش تفتە هەردووکی پرۆتۆن وەردەگرن تفتەکان وا فێربووینە پرۆتۆن وەردەگریتن بەڵام ئەو تفتەیە لەگەر ئەو تفتەیە ئەوە نەتوانی پێشبڕکێ بکات لەگەر ئەو تفتە لە وەرگرتنی پرۆتۆن یعنی زیاتر ئەوە وەردەگری کەواتە مەبەستمان لێرە ئەوەیە کارلێکەکە بە شێوەی ڕاستەوانە دەڕوا ترشی پێرکلۆریک پرۆتۆن دەبەخشی ئاوەکە وەردەگریتن یعنی ئەوە دەبیتە ترشی بەهێز ئەوە دەبیتە چ دەبیتە تفتی بەهێز. هەروەها کارلێکەکەمان بە شێوەی چ دەڕوات؟ بە شێوەی ڕاستەوانە دەڕوات. ئەو پرسیارە مەبەستی ئەوەیە زیاتر لە هاوکێشەکەی تێدەگەی، ترشی بەهێز مامۆستا هاوەڵتفتی بێهێزە یان لاوازە؟ تفتی بەهێز مامۆستا هاوەڵ ترشی لاوازە. دائیمەن ترش و تفتەکان ئارەزوو دەکەن بە تەواوی بئاوێنرێن یان لێک هەڵوەشێن لۆ ئەوەی هاوەڵ ترش و هاوەڵ تفتی لاواز دروست بکەن، بێهێز دروست بکەن. ئەو کاتی ئەو هاوەڵانە نەتوانن پێشبڕکێ بکەن لەگە چ؟ لەگە ترش و تفتەکە لە بەخشینی پڕۆتۆن هەروەها لە چ؟ لە وەرگرتنی پڕۆتۆن. ئەو پرسیارانە پەیوەندی بەهێز هەبوو کەواتە مامۆستا هاوەڵ ترش یەعنی تفت. ئەوجا مامۆستا ئەگەر تفتەکەمان بەهێز بوو هاوەڵەکەمان دەبیتە لاواز ئەگەر تفتەکەمان بەهێز بوو هاوەڵەکەمان دەبیتە چ دەبیتە بەهێز بۆ نسبەت ترشەکانیش هەمان شێوە هەیتمان تەمەشا هەندێک پرسیار بکەین هەر لێرە پەیوەندی بە هێزەکان وەیە بزانە دەرێ بەهێزترین ترش لە ئاوە گیراوەی ئەمۆنیا چییە کە دەرێ بەهێزترین ترش لە ئاوە گیراوەی ئەمۆنیا چییە مەبەستی ئەوەیە هاوەڵ ترشی بەهێزە ئاگەدار بە غەڵەت مەکە بەهێزترین ترش لە ئاوە گیراوەی ئەمۆنیا چیە؟ ئەها لۆوەی غەڵەت نەکەی دائیمەن هاوکێشەی بنوسی باشە ئەمۆنیامان هەیە کە دەرێ ئاوە گیراوەی ئەمۆنیا یەعنی ئەوە ئەمۆنیامان هەیە کردمانە ناو ئاو NH3 زائیدەن H2O کردمانە ناو ئاو لەبەر ئەوەی ئەمۆنیا لاوازەوە بە دوو تیرە نوسیمان مامۆستا NH4 موجەب یەعنی پرۆتۆن وەردەگریت زائیدەن چ OH سالب کەواتە ئەمۆنیا ماموستا تفتی لاواز تفتی لاواز هاوەڵەکەی چیە ماموستا NH4 موجەبە دەبیتە هاوەڵ ترشی بەهێز یان برێین چ ترشی بەهێز هاوەڵ ترشی بەهێز یان ترشی بەهێز H2O H2O ماموستا دەبیتە ترشی لاواز لەبەرئەوەی لەگەر لاوازیە لاوازم نوسی OH سالب دەبیتە چ دەبیتە تفتی تفتی بەهێز کەواتە ئەگەر کارلێکەکەمان لەبەر چاو بوو دیاریمان کرد هەڵبژاردنەکان لۆ ئاسان دەبیت بەهێزترین ترش لە ئاوە گیراوەی ئەمۆنیا مامۆستا H2O ترشە NH4 یش ترشە بەڵام ترشە بەهێزەکە دەبیتە چ دەبیتە NH4 موجەب کەواتە لێرە کەواتە لێرە NH4 پرۆتۆن دەبەخشی H2O ش پرۆتۆن دەبەخشی بەڵام NH4 بەهێزە NH4 زیاتر پرۆتۆنەکەی دەبەخشی NH4 کە پرۆتۆن دەبەخشی OH سالبەکە چی لێ دێتن وەری دەگری یەعنی کارلێکەکەمان بە شێوەی پێچەوانە دەگەڕێتەوە واتە دەبیتەوە NH3 لەگەر چ لەگەر H2O یەعنی ئەوە پەیوەندی نێوان هێزە لە نێوان ترشەکان لەگەر تفتەکان NH3 تفتە OH یش تفتە هەردووکیان پرۆتۆن وەردەگرن بەڵام ئەوە لەبەرئەوەی بەهێزە ئەوە زیاتر پرۆتۆن وەردەگریتن لەبەرئەوە دەبیتەوە چ دەبیتە ئاوەکە NH4 ەکەش دەبیتە چ دەبیتە NH3 هەمان پرسیار لە خوارەیە ئەوجارە دەربارەی سرکەیە دەرێ کام لەمانەی خوارەوە بەهێزترین هاوەڵ ترشە کام لەمانەی خوارەوە بەهێزترین ترشە لە گیراوەی ترشی سرکە گۆتمان دائیمەن کارلێکەکان بنوسی لۆت ئاسانتر دەبی سرکە مامۆستا واتە CH3 COOH، بیکەینە ناو ئاو، ئاوە گیراوە واتە لەگەر ئاو کارێکی پێ بیکەین بیکەینە ناو ئاو بە دوو تیرە دەنووسین لەبەر ئەوەی لاوازە مامۆستا دەبیتە CH3 CH3 COO سالب زائیدەن چ H3O موجەب ئێستا پێش ئەوەی وەڵامەکان هەڵبژێرین پێش ئەوەی تەمەشای هەڵبژاردنەکان بکەین لەسەر تیرەکەی دیاری دەکەین لەسەر هاوکێشەکە دیاری دەکەین ئەوە گۆتمان ترش ترشی لاواز، سرکە ترشەکی لاوازە هاوەڵەکەی دەبیتە تفت مامۆستا تفت تفتەکی چ بەهێز بزانە ترش کردمە تفت لاواز کردمە چ کردمە بەهێز ئاوەکە وەرگرین ئاوەکە مامۆستا لێرە بوویتە چ بوویتە تفت تفتەکی چ لاواز زانە ئاو دەگۆڕێت لە سەرێ وەکو ترش ڕەفتاری کرد لەبەرئەوەی پڕۆتۆنی بەخشیبوو ئەلێرە وەکو تفت ڕەفتاری کرد لەبەرئەوەی پڕۆتۆنی وەرگرتیە زانە دوو پڕۆتۆنت هەیە بوویتە چەند سێ پڕۆتۆن لەبەر ئەوەی ئەوەت کردە تفت کەواتە ئەوە دەبیتە چ دەبیتە ترش یان برێین هاوەڵ ترش ئی چ بەهێز هاوەڵ ترشی بەهێز، هاوەڵ تفتی بەهێز، کەواتە دووبارە گەر تەمەشا بکەین کارلێکەکە ئێستا هاوەڵەکان بەهێزن، یەعنی ئەگەر ئارەسەکەی دیاری کەن بە شێوەی پێچەوانە دەگەڕێت. کەواتە هاوەڵ ترشی بەهێز بووە چ لە ئاوە گیراوەی ترشی سرکە؟ مامۆستا H3O موجەب. H3O موجەب، تەبعەن ئەمە دوو ترشمان هەیە، ئەوەمان هەیە ترشە، هەروەها ئەوەشمان هەیە ترشە، بەڵام دەرێ هاوەڵ ترشی بەهێز، بەهێزترین هاوەڵ ترش یان بەهێزترین ترش لە گیراوەی سرکە مامۆستا H2O موجەبە. یەعنی ئێستا ئایا ترشی سرکیک پرۆتۆن زیاتر دەبەخشێ یان H2O موجەب؟ مامۆستا H2O موجەبەکە. کەواتە H2O موجەب پرۆتۆن دەبەخشیت، ئەوەش لەبەرئەوەی تفتی بەهێزترە مقارەنە بەو تفتە وەری دەگری کارلێکەکەمان بە شێوەی چ؟ بە شێوەی پێچەوانە دەگەڕێتەوە. کەواتە ئەو پرسیارانە گرنگە دائیمەن لەوەی لۆت ئاسان بیتن لەوەی غەڵەت نەکەی هاوکێشەکان بنووسە نووسینی هاوکێشەکانیش ئاسانە تفت ئێچەک لە ئاوەکەی وەردەگری ترش ئێچەک دەداتە ئاوەکە بەرهەمی دەنووسی. ئەو پرسیارانەی بنەوە تەمەشاکەین ئەوانە هەر پرسیاری وزارینە سەر بە هاوەڵەکان هەروەها هێزی هاوەڵەکان دەرێ ئەگەر ئارەزووی مادەیەک بۆ دانی پڕۆتۆن زۆر بیت ئەگەر ئارەزووی مادەیەک بۆ دانی پڕۆتۆن زۆر بی یەعنی چ؟ ئەو قسە یەعنی چ؟ ئەگەر ئارەزووی مادەیەک بۆ دانی پڕۆتۆن زۆر بیت یەعنی ترشی بەهێز یەعنی ترشی بەهێز کەواتە مامۆستا ترشی بەهێز پڕۆتۆن زۆر دەبەخشی، ترشی لاواز دەبەخشی بەڵام کەمتر. هاوەڵەکەی چی لێ دێت؟ هاوەڵەکەی چی لێ دێت؟ ئەوەی پێچەوانە بکەوە. ماموستا ترشی بەهێزە دەبیتە چ؟ دەبیتە هاوەڵ، هاوەڵ تفتی لاواز، هاوەڵ تفتی لاواز. کەواتە ئارەزووی مادەیەک بۆ دانی پڕۆتۆن زۆرە یەعنی ترشەکی بەهێزمان هەیە هاوەڵەکەی دەبیتە چ؟ هاوەڵ تفتی لاواز هاوەڵ تفتی لاواز یەعنی چ؟ تفت یەعنی پڕۆتۆن وەردەگری بەس لەبەر ئەوەی لاوازە یەعنی پڕۆتۆن کەمتر وەردەگریتن کەواتە مامۆستا ئارەزووی کەم دەبێت بۆ چ؟ ئارەزووی کەم دەبێت بۆ وەرگرتنی پڕۆتۆن مامۆستا لەبەرئەوەی هاوەڵ تفتەکە لاوازە گۆتمان تفت پڕۆتۆن وەردەگری بەس لەبەرئەوەی لاوازە کەواتە ئارەزووی کەم دەبێت بۆ چ؟ بۆ وەرگرتنی پڕۆتۆن ئارەزووی زۆر دەبێت بۆ دانی پڕۆتۆن؟ نەخێر مامۆستا لەبەرئەوەی تفتە پڕۆتۆن نابەخشیت ئارەزووی کەم دەبێت بۆ دانی پڕۆتۆن؟ نەخێر مامۆستا تفت پڕۆتۆن وەردەگریت زۆر دەبێت بۆ وەرگرتنی پڕۆتۆن یان کەم دەبێت بۆ وەرگرتنی پڕۆتۆن؟ مامۆستا کەم دەبێت بۆ وەرگرتنی پڕۆتۆن لەبەر چ؟ لەبەرئەوەی هاوەڵ تفتی لاوازت هەیە. پرسیاری بنەوە دووبارە دەرێ تفتی لاواز تفت لاواز دەبێت تفت لاواز دەبیتن ئەگەر ئارەزووی چ بیتن تەبعەن ئەوە برۆنشت لۆریە برۆنشت لۆری باسی پرۆتۆن دەکات دەرێ تفت پرۆتۆن وەرگرە ترش پرۆتۆن بەخشە ئەوجا هەرچەندە ترشەکە بەهێزتر بی زیاتر پرۆتۆن دەبەخشی لاوازتر بی پرۆتۆن دەبەخشی بەڵام کەمتر تفت بەهێزتر بی زیاتر پرۆتۆن وەردەگری، تفتەکە لاواز بی کەمتر پرۆتۆن وەردەگری، کەواتە تفت لاواز دەبێت کاتێک ئارەزووی بۆ وەرگرتنی پرۆتۆن چ بێت؟ کەم بێت. ئارەزووی بەخشینی زۆر بێت، بەخشینی کەم بیت، گۆتمان ئەوانە نا، ئەوانە تایبەتن بە چ؟ بە ترش. بە پێی برۆنشت لۆری ترش پرۆتۆن دەبەخشیت. بەڵام تفت چ؟ پرۆتۆن وەردەگری. ڕاکێشانی پرۆتۆن زۆر بیت، ڕاکێشانی پرۆتۆن چ بیتن؟ لاواز بیت. لەبەر ئەوەی تفتەکە لاوازە، پرۆتۆن وەردەگریت، بەڵام ئارەزووی بۆ وەرگرتنی پرۆتۆن چییە؟ لاوازە. هاوەڵ ترشی بەهێز، هاوەڵ ترشی بەهێز، ها بزانە، هاوەڵ ترشی بەهێز، واتە بۆ نموونە ترشی بەهێز، هاوەڵ ترشی بەهێز یان برێین ترشی بەهێز کام لەمانەی خوارەوە لەگەری دەگونجێت لە تفتی بەهێز وەرگیراوە؟ نەخێر مامۆستا هاوەڵ ترشی بەهێز دەبی لە تفتەکی لاواز وەرگیرێتن کەواتە لقی ئەی وەڵامەکە نەبوو ئارەزووی وەرگرتنی پرۆتۆنی زۆرە؟ نەخێر مامۆستا لەبەرئەوەی ترشە ترش پرۆتۆن دەبەخشیت ئەوە تایبەتە بە چ؟ تایبەتە بە تفت وەک تفتی بەهێز ڕەفتار دەکاتن؟ نەخێر مامۆستا. کەواتە وەڵامی ڕاستیە ئارەزووی ونکردنی پڕۆتۆنی زۆرە. ترش یەعنی پڕۆتۆن دەبەخشیتن لەبەر ئەوەی بەهێزە کەواتە پڕۆتۆن چ دەکاتن پڕۆتۆن زۆر دەبەخشیت. هاوەڵ ترشی بەهێز یان برێن ترشی بەهێز ئارەزووی ونکردنی پڕۆتۆنی چیە؟ ئارەزووی ونکردنی پڕۆتۆنی زۆرە. ئەو هاوکێشەی بنەوە هەر هەیتمان دەرێ لەم کارلێکەدا هاوکێشەکەی دایتە تو ئێچ سی ئۆ ثری سالب زائیدەن ئێچ تو ئۆ دەبیتە ئێچ تو سی ئۆ ثری زائیدەن ئۆ ئێچ سالب ئایا ئۆ ئێچ سالب چییە؟ ئایا ئۆ ئێچ سالب چییە؟ یەعنی ئۆ ئێچ سالب لێرە کردیتە هەڵبژاردن لۆت ئۆ ئێچ سالب چییە؟ ئەوەی کردتە هەڵبژاردن گۆتمان پێش ئەوەی وەڵامەکان هەڵبژێری لۆوەی غەڵەت نەکەی دائیمەن لە هاوکێشەکەی دیاری بکە زانە ئێچ سی ئۆ ثری سالب ئەلێرە پێی دەرێن چ؟ پێی دەرێین تفت. HCO3 سالب ئەلێرە پێی دەرێین چ؟ پێی دەرێین تفت. تەبعەن بە دوو تیرە نووسیتی یەعنی لاواز. تفتی لاواز. هاوەڵەکەی چییە مامۆستا؟ H2CO3 H2CO3 کەواتە ئەوەش دەبیتە ترش یان برێین هاوەڵ ترش ئی چ؟ هاوەڵ ترشی چ؟ مامۆستا هاوەڵ ترشی هاوەڵ ترشی بەهێز. هاوەڵ ترشی یان برێین ترشی بەهێز بزانە تفت بوو کردمە چ ترش لاواز بوو کردمە چ کردمە بەهێز ئاوەکە لێرە چیە ئاوەکە ئاوەکە لەبەرەوەی پرۆتۆنی بەخشیە دەرێین چیە ترشە مامۆستا ترش ترشەکی چ لاواز لەبەرەوەی لەگەر لاوازیە کەواتە هاوەڵەکەی دەبیتە چ هاوەڵ تفتی بەهێز یان بنووسم چ تفتی بەهێز کەواتە ئۆش سالب لەو کارلێکەی بووە چ ترشی بەهێزە، ئەمفۆترییە، ترشی لاوازە. نەخێر مامۆستا تفتە یان برێین چ یان برێین تفتەکی بەهێزە کەواتە OH سالب لەم کارلێکە وەکو چ وەکو تفت ڕەفتار دەکاتن یانی ئەو شێوە پرسیارە گرنگە دایمە پرسیاری لێ دێتەوە ئەگەر وەڵامەکەت زانی هەڵیبژێرە ئەگەر نەتزانی وا لە کارلێکەکە دیاری بکە لەوەی بگەیە وەڵامە ڕاستەکە. تێبینیەکمان نووسیە دەلێن لە کاتی شبوونەوەی ئاوی ترش و تفتەکان یانی کاتێک ترش یان تفت لەگەر ئاو کارلێک دەکاتن کارلێک ئەوە لەسەر ئاراستەیە بە چ ئاراستە دەڕوات دائیمەن کارێک بە ئاراستەی لاوازەکان دەڕوات بێزەکان دەڕوات ئەوجا ئەگەر لای ڕاست لاواز بوو دەرێ کارلێکەکە ڕاستەوانە دەڕوات ئەگەر لای چەپ لاواز بوو دەرێ کارلێکەکەمان پێچەوانە دەڕواتن ئا بزانە دەرێ لەم کارلێکەدا لەم کارلێکەدا HClO4 زائیدەن H2O H3O موجەب ClO4 سالب کام ئاراستە باوە کە ئاراستەی ڕاستەوانە باوە یان پێچەوانە تەبعەن ئەگەر دیاری بکەین ئەوە ترشە مامۆستا ئەوە ترشە ترشەکی چییە بەهێزەوە دیارە لە کارلێکەکە بە یەک تیرە نووسیتمان کەواتە هاوەڵەکەی واتە ClO4 سالب دەبیتە چ تفت تفتی لاواز یان برین هاوەڵ تفتی لاواز H2O H2O لەبەرئەوەی لەگەر بەهێزە دەبیتە تفت، دەنووسین تفتی چ؟ تفتی بەهێز. ها H2O لەبەرئەوەی لەگەر بەهێزە، گۆتمان وەکو تفتی بەهێز ڕەفتار دەکات. کەواتە هاوەڵەکەی دەبیتە چ؟ هاوەڵەکەی، مامۆستا هاوەڵ ترشی لاواز. هاوەڵ ترشی لاواز. کەواتە ئێستا لەبەر ئەوەی لای ڕاست لاوازە، دەرێین کارلێک بە ئاراستەی کوو دەڕواتن؟ بە شێوەی ڕاستەوانە. ها بە پێی ئەو تێبینیە کارلێک دائیمەن بە ئاراستەی چ دەڕواتن؟ لاواز. ئێستا ئەو نموونەی سەرێ وەربگرین بۆ نموونە لەبەر ئەوەی لای ڕاست بەهێزە لای چەپ لاوازە، ئێستا برێین لێرە کوو کارلێکەکە دەڕوا؟ دەرێی بە ئاراستەی چ؟ پێچەوانە. بە ئاراستەی پێچەوانە یان برێین بە ئاراستەی پاشینە کەواتە لۆ دیاری کردنی ئاراستە تەبعەن ترش و تفتەکەی دیاری دەکەی دائیمەنیش وایە یان هەردووکی لاوازە یان هەردووکی بەهێزە نیتمان یەک بەهێز یەک لاواز لەبەرئەوەی لێرە هەردووکی لاواز بوو گۆتمان کارلێک پێچەوانە دەڕوا لێرە هەردووکی بەهێزە کارلێک لۆ لای لاواز دەڕوا دەرێین بە شێوەی چ بە شێوەی ڕاستەوانە دەڕواتن. لە کتابت لیستەشی تێدایە لیستەکەمان دانەنایە لێرە تەبعەن نوسیتی هێزی ترشەکان هەروەها هاوەڵەکەی هێزی تفتەکان هەروەها هاوەڵەکەی بە پێی ئەو لیستە دیارە HClO4 ترشەکی زۆر بەهێزە لەبەرئەوەی ترشەکی زۆر بەهێزە یەعنی هاوەڵەکەی واتە ClO4 سالب دەبیتە چ هاوەڵ تفتی لاواز ئەها بزانە ترشی زۆر بەهێز ترشی زۆر بەهێز هاوەڵ تفتی چ دروست دەکاتن هاوەڵ تفتی لاواز دروست دەکاتن ئەوەی تر تەمەشا دەکەین بۆ نمونە تفتی زۆر بەهێزمان هەیە وەک ئایۆنی هایدراید H سالب کەواتە چ دروست دەکاتن چ دروست دەکاتن ماموستا هاوەڵترشی زۆر لاواز هەیە وەکو چ H2 بزانە H سالب ئایۆنی هایدراید وەکو تفتەکی زۆر بەهێز ڕەفتار دەکات یعنی پرۆتۆن زۆر خێرا وەردەگریتن هاوەڵەکەی دەبیتە H2 دەبیتە چ هاوەڵترشی زۆر لاواز کەواتە هێزەکانمان عەکس کردەوە لەبەرئەوەی بەهێز بوو کردمانە چ کردمانە لاواز. یەک دوو شێوە پرسیاری ترمان هەیە ئەوانەش لە امتحانی وزاری هاتینەوە پرسیاری کتابتە ئی پێداچونەوەی بەندەکەیە دەرێ کام لەمانەی خوارەوە هاوەڵ ترشی تفتێکە کام لەمانەی خوارەوە هاوەڵ ترشی تفتێکە لەناو ئەم هەڵبژاردنانە کام لەمانەی خوارەوە هاوەڵ ترشە هاوەڵ ترش گۆتمان بۆ نموونە واتە چ؟ واتە ترش هەمان ڕەوشتی ترشی هەیە یەعنی پرۆتۆن دەبەخشیت لەناو ئەم هەڵبژاردنانە ئەو پرسیار ئەگەر تەمەشا بکەی پرسیاری کتابتە پێش ئەوەی برێین ئەمانە هاوەڵن سەرەتا چ دەکەین سەرەتا وا دانێین لەو چوارەی چ و چ دەبیتە هاوەڵ لەناو ئەو چوار هەڵبژاردن A B C D دەرێ کام لەمانەی خوارەوە هاوەڵ ترشی تفتێکە لەناو ئەم هەڵبژاردنانە من با وا دابنێم برێن کام لەمانەی خوارەوە هاوەڵن لەناو ئەم هەڵبژاردنانە مامۆستا لقی B لەگە لقی D هاوەڵن لۆ لقی B لەگە لقی D هاوەڵن چونکە جیاوازی نێوانیان یەک پڕۆتۆنە بزانە ئەوە دوو پڕۆتۆنی هەیە سێی هەیە ئەوە چەندی هەیە دووی هەیە کەواتە ئەو دووە هاوەڵن یەعنی جارێ زوو ئاوەکەم لادا هەروەها PO4 ەکەشم لادا H3PO4 لەگەر H2PO4 سالب یەکمان هەیە کامیان دەبیتە ترش یان دەبیتە هاوەڵ ترش مامۆستا H3PO4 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 مان لەوەی وەرگرتیە H ەکی لۆ زیاد بکە H ەکی لۆ زیاد بکە دەبیتە چ دەبیتە H3PO4 یعنی ئەلێرە ئەوە دەبیتە چ تفت دوای دێینە سەرێ دەرێین ئەوە مادەی ئەمفۆتیە یعنی وەکو ترش و تفت ڕەفتار دەکات کەواتە وەڵامەکە دەبیتە H3PO4 پرسیاری منەوە نەفسی شتە بەس ئەوجارە داوای چت لێ دەکات دەرێ کام لەمانە هاوەڵ تفتە گۆتمان کە دەرێ هاوەڵ تفت واتە وەکو تفت ڕەفتار دەکات تفتە کام لەمانە تفتە H3O موجەب مامۆستا وە هاوەڵ ترشە نامانەوێ. H3O موجەب هاوەڵترشە لەبەرئەوەی لە H2O ی وەرگیرایە H2O تفتەکەوە دەبیتە هاوەڵترش NH4 موجەب بارگە موجەبەکان مامۆستا ئەوەش هاوەڵترشە ئامزانەوە هاوەڵترش پرسیارەکە دەرێ هاوەڵتفتم لۆ وەربژێرە ئەوەش دەبیتە چ هاوەڵترش ئەوەش بەخۆی ترشە کەواتە چ مامۆستا S سالب دوو لۆ S سالب دوو لەبەرئەوەی بارگەی سالبە یەعنی پڕۆتۆن پڕۆتۆن وەردەگرێت پڕۆتۆن وەردەگرێت بارگەی سالبە واتە پڕۆتۆن وەردەگری پڕۆتۆن وەردەگری یەعنی چ یەعنی تفت کەواتە S سالب دوو مامۆستا دەبیتە هاوەڵتفتی ترشێک یان برێین لە HS وەرگیراوە ئەوە بە نسبەت ترش تفت لەگەر هاوەڵەکان هەروا هێزەکان کە هەمان بوو. بابەتی ترمان هەیە ئاوێتە ئەمفۆتیریەکان ئیشەڵا ئەوە لۆ دەرسەکانی داهاتوو پشت بەخوا باسی دەکەین بە هیوای سوود وەرگرتن.